دەگەڕاین لە دووی جەنازە، جەنازەیەکی کە دیتراوە. دەگەڕاین لە دووی جەنازە ئاسن و موبەریدە و سەلاجە و سەعات یەکی شەو کێشەیەکی دەبێت بە کەسەکە دەکوژێ و هەر دەدێتە ناو ئاو. 50 جەنازە ناو ئاو بدینمەوە زگم پێیان ناسووتێ. چ زەلامێک 250 دیناری دایتە من بەرامبەر دۆزینەوەی تەرم. با بێ پەنجە بکاتە ناو چاوم. کورد بم نەتوانم بچمە ناو ئاوی خەبات جەنازێک بدینمەوە. ئاسایشێک هاتە دەم ئاو گوتی بە 20 دەقەی کە لێرە ئێرە چۆل دەکەین. چەند کەسانێک لە پشتەوە ناو هەناویان ڕەشە کە ڕقیان لە من دەبێتەوە. بەڕێزتان لە چەند ڕۆژی ڕابردوو سەردانی بەغداتان کردبوو، پێم بڵێ لە بەغدا چیتان کرد، بە دوای چەند تەرمدا گەڕای و چەند تەرمت دۆزیەوە؟ سەرەتا دەستان خۆش بێ ئەمن کەسوکارەکەی پەیوەندیان پێوە کردین ئێمە تقریبان پێنج شەو لێ بووین دەکات شەش ڕۆژ ڵا بابزم شەش ڕۆژ لێ بووین ئەوەی کە بڵێن باسی ئاوەکە بکەین و مەتیقەی ئەوێ خۆی جەنازە لە دوو شەو سێ شەو هەتا چار شەو زیاتر تێپەڕ ناکە دەگەڕاین لە دوی جەنازە جەنازەی کە دیتراوە دەگەڕاین لە دوی جەنازە ئاسن و مبەریدە و سەلاجە و کەچە و پسەر ناو ئاو دەدراوە بەڕاستی ئاوێکی پیسە بەردەوام بوو لە گەڕان خۆی سۆشیال میدیا دەڵێ زیاتر دەڵێ بەڵام چوار کەس بوو کرێکارێکی هندی بوو و زابتێک بوو کەلەمچەی بەدەستەوە بوو کەلەمچەکەی لێ بوو هێزکەکەی لێ بوو دەستی لەگەڵ کەسێکی مەدەنی بوو ئەویش زریسکی تێ ئاڵاندرا بوو ئەوە سێ و پێرەش لە پێش چاوی خەڵکەکە ئافرەتێکی کە خۆی خنکاندەوە چوار هیچ کە نەبوو. باشە ئەو چوار تەرمەی دۆزیتەوە هیچ کامێک لەوانە بوون کە بە خۆت چووبووی بۆ ئەوەی بەدوایدا بگەڕێی؟ نا نا من من چوار تەرمەکەم نەدۆزیتەوە با ئەویان ڕاست بکەینەوە شەرت نییە بەڵام من لەگەڵیان بوویم هەر لەوێ بووین و تقریبا 150 200 غەواسەمان وەکو برا وەکو برا گەڕایتین و دەمەوێت ئەو ئەو قسەیەم بگاتە بەرپرسانی هەرێم کە غەواسی ئێراق وە کوردستان نییە ڕێزیان لێگرتیم ماڵیان ئاواوێ دەرکەی ماڵیان بۆ کردیتمەوە گەورە و گچکەیان هەموو خەڵکی بەغدا ڕێزی گرتیم لە کوردستان وانە بەداخەوە و ئێستا لە کەمپی دارەشەکان گەنجێکی سووری خنکایە لەلایەن بەرگری شارستانی و خەباتەوە پەیوەندی بە ئاسایشەوە کرا دوێنێ لەوێ دەرکراین تەقریبا 35 دەقیقە لە ژێر ئاو بووم دەرکراین ئەمن لە ماڵە دەرنەکرایم دەبی مەمنونش بن ئەوجا بگەڕێم داواکارم لە لە کاک ئومێد خۆشناو و کاک بارزان قەساب و سەرۆکی هەرێم و ئەوانە بێنە سەر خەت بزانین بۆچی کەسێک کەسێک گەنجێک بتوانێت بچێتە ناو ئاو نەهێلن حکومەت قبولی نەکا بچێتە ناو هۆکارەکەی چییە من لەو پێیان نەوتی بۆچی بۆچی ڕێگە پێدراونی کە بگەڕێی ئەمە نازانم یعنی من خەڵک چۆن چۆن ڕووکردنەوە دەم خەڵک دەرێ باسی حزبایەتی ئەوە لەسەر حزبایەتی وەڵاهی من هیچ حزبێک نیم وەڵا لەو کەناڵەی ئەنگۆ دەڵێم هیچ حزبێک نیم لە ڕاست ئەو ئیشە کە چوومە سەر سندوقی دەنگدانش خۆشم دەزانم چم کە چوومە سەر سندوق بەڵام من کوڕی نە کوردستان کوڕی هەموو عێراقم وەکو کوردێک کە دەچمە عێراق و بەغدا و بەسرا جەنازەم دەهینایتەوە ئەوە شتێکی جوانە لۆ کورد هەرچە من لۆ خوای دەکەم بەڵام هیوادارم ئێمە لە سۆشیال میدیا زۆر باسی بەغدا دەکە با باس جارە باسی خۆمان کەین باسی کوردستان کە جەنازەی کەمان دیتیە ڕابردوو قبولیان نەکردێ بچین بۆ نمونە مامۆستا ئابێستا و چەندین جەنازەی کە قبول نەکرایە بچی ئەو سنوورانە و تەرم بدۆزیەوە. باشە ئەگەر بێمەوە سەر بابەتی ئەو چوار تەرمەی لە بەغدا دۆزراوە لە پێش چاوت چ چیڕۆکێکی نامۆت بینی؟ ئەوانە کێ بوون ئەو کەسانەی کە دۆزراوەنەوە؟ ئایا شوێنی ئەشکەنجەیان پێوە دیار بوو؟ چۆن بوو؟ ئەزیزم بەغدا شارێکی زەخم و گەورەیە دیجلەش ئاوێکی گەورەیە کەسێک جار وایە سەعات یەکی شەو کێشەیەکی دەبێت بە کەسەکە دەکوژێ و هەر دەدێتە ناو ئاو ئەوە شتێکی ئەوەیە ئەو ئاوەش لەوانەیە لە هەولێر بووە لە سلێمانی ناو سلێمانی بووە شتی وا ڕووی بدابووە بەڵام ئەوە شارێکی گەورەیە و بەلامەوە زۆر ئاساییە خەڵک هەردرایتە ناو ئاو لە باتیەوەی کە بیکاتە ناو ناو گونیە و بیکاتە جێیەکی کە ناهی دایتە ناو ئاو چوار کەس بووە ژنێک و عەمەلێکی هندی و کە کەسێکی مەدەنی و زابتێک. باشە باسی پیسی ئاوەکەی ئەو شوێنەت کرد پێم بڵێ چ شتێکی نامۆت دەبینی کاتێک کە لەوێ بووی لە فڕێدانی پاشماوە و ئەو جۆرە بابەتانە؟ ئەمن بە درۆنەکە تەبعەن ئەو جێیانەم فەحس دەکرد و بە خۆشم بە غەواسەکە 25 سی دەقە چوو بە بنی هەرچی ئاسنی تو بڵێ لەوێ هەیە هەرچی ئاسن جگە لە ئاوە پیسەکەشی ڕۆژ نەبوو چوار پێنج تەن ماسی مردی کە تێک چوو بوو نازانم لە لە شارەکان تکریت و ئەوانەوە هایتە خوارێ نازانم بەڵام هەمووی بە بەر دەماندا دەهات ئاوێکی بەڕاستی پیس و بێ لەزەتە. دەمەوێت بێمە سەر بابەتی ئەو ئۆتۆمبێلەی کە بۆ بەڕێزتان کڕدرابوو. قسە و باسی زۆر لەبارەوە کرا تەبعەن دەگوترا کە لایەنێکی سیاسی ئۆتۆمبێلەکەی بۆت کڕیوە، داوا کراوە کە لە بانگەشەی هەڵبژاردنا ڕیکلامیان بۆ بکەی، بەڵام لەبەر ئەوەی ڕازی نەبوویت ئۆتۆمبێلەکەیان لێ وەرگرتیتەوە. پێم بڵێ ڕاستی و دروستی ئەم بابەتە چۆنە؟ ئەو بابەتە هەر ئەسل و ئەساسی نییە. ئەوەی کە باسی بانگەشە و ئەو شتانە ئەوە ئۆتۆمبیلی وەزارەتی ناوخۆ بوو لە سلێمانی لە لای من بوو بە بەردەوامش نا بۆ حاڵەتی تەرم دەمبرد و دەمهیناوە من لە لای ئەو پیاوە داوام دەکەم ناوی عەقید ڕوکن نیهادە بەرگری فریاکەوتن. بە من دەڵێ زانە بڕۆ بەغدا، بڕۆ بەسرا، بڕۆ هەولێر، بڕۆ لە ڕای خوا ئیشی ئینسانی بە دەیان جار بەنزینی کڕیە، مەسرەفی بۆ سەیارەکە کردیە، یانی لە ڕای خوای ئەوە چ پێویست دەکا بیبەنە مەوزوعی باسی حزب و سیاسەت و ئەوانە؟ وە سەیارەکە هەر لە وەزارەتی ناوخۆوە، لە وەزارەتی ناوخۆوە لیژنە تەحقیقی لەسەر من کرابوو کە گوایە من پۆلیسم و کو دەی بچمە ناو ئاو. ئەتوو ئیشی بەرگری فریاکەوتن ئیشی ناو ئاو نییە، ئێمە خۆمان بەرگری شارستانیمان هەیە و ئیشی ناو ئاو دەکەین. لەوەوە بوو کتاب و شت کرا و بەرز کرا و سەیارەکە خۆ سەیارە هەر لای خۆم هەر نەبوو بە بەردەوام جەنازەکە بوایە دەمبرد و دەمهیناوە. داواکارم. بە دیاریکراوی هۆکاری لێسەندنەوەی ئۆتۆمبێلەکە چی بوو کە لە ئێستا بەکار نایەت؟ هۆکارەکەی تیمی بەرگری شارستانی غەواسەکان شکاتیان کردیە لە وەزارەتی ناوخۆ، لە وەزارەتی ناخۆوە لیژنە تەحقیقیان بەستابوو کە ئۆتۆمۆبیلەی لێ بسەننەوە ئەگەر لە لایتی هیچ ئۆتۆمۆبیل الحمدللە سوپاس بۆ خوای کورە کورە هەولێر و سلێمانی خەڵکی زۆر مەرد و پیاوی تیایە ئەو گەنجانەی خاریج حەزم ناکەم ناویان بینم خەڵکی بەغیرەت و مەرد و بەشەرەف هەیە هاوکاری خەڵک بکە هەر کە سیارەکە بدراوە یەکسەر سیارە و بەلەم و مەشێش زیادی کردەوە خەڵکی مەرد و بەغیرەت هەیە. چۆن زیادی کردەوە لە ئەوڕۆپاوە کەمپینت بۆ ڕاگەیاند؟ ڕاگەیاند و بای 85 وەرەقە بە سەیارەکە و بە بەلەم و مەشینەکەوە جێبەجێ کرا. هیچ شتێکی وا نییە. ئەوە خێرخواز زۆرە کە تو ئیشێکت بۆ خوا کرد، کە ئیشێکت بۆ خوا کرد خوای گەورە سەربەرزت دەکا و دڵنیابە لەوەی کە مەحتەل نابی لە هیچ شتێک. بە چەند کەسانێک کەم نابیەوە چەند کەسانێکی بۆ نمونە غەواسن بە تیکتۆکی علوز و پۆست لەسەر دەکەیانەوە تا لەم کەناڵی لەم پەیجەی جەنابتەوە دەڵێم چ زەلامێک 250 دیناری دایتە من بەرامبەر دۆزینەوەی تەرم بابێ پەنجە بکاتە ناو چاوم یەک زەلام بێ منەتم لە هەر چوار پارچە عێراق کوردستان و عێراقش. وەڵا ئینجا زۆر باسی ئەوە دەکرا دەگۆترا کاک زانا بە ڕووکەش دەڵێت من خۆبەخشانە ئامادەم لە هەموو شوێنێکی ئەم کوردستانە بگەڕێم بەدوای تەرمدا کەسێک کە پەیوەندیت پێوە بکات بەڵام بە دیوی دواوەی داوای پارەی لە خاوەنی خنکاوەکان کردووە. ئەزیزم ئەستا ئەمە چتم پێ گوت چەند کەسانێکن ئەو قسانە دەکەن یعنی کەسێک حەقا ئەنگۆ ڕۆژێک لە تەلەڤیزیۆنێک ئەوەیەک ڕابگەن قسێک بکەن بڵێن کاکەوە ئەگەر پارەی وەرگتیان شتێک بابێ خڕبێتەوە بابێ بزانم چێ پارەی دایتە من بەڵام ئەنگۆ ئەوە مەکەنە قالبی ئەوەی کە کەسێک سیارێک دەکڕێ بەلەمێک دەکڕێ مەشینێک کابرا لە ڕای خواشی دەیکا کە کەسێک دەکڕێ ئەوە نابێتە باری جەنازە دۆزینەوە من دێڵەوە جەنازەش سووری هەیە دە لەو کەناڵی ئەنگۆ کوا دەوڵەمەندەکانی هەولێر کوا خێرخوازەکانی هەولێر بڕۆن هی گەنجێکی سووریە شەش کەس لەو دەم ئەوان وا دەگریەن کەس نیە بە هانایانەوە بچن بۆ فەرق و جودایی بۆ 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 جەنازەی مامۆستا ئاڤێستا چێ مابوو نەچێ هەموو کوردستان نەچوو ئەوە سووریە کەسی لێ نیە شەش کەسن لەو کەناڵی خۆتان و کەمپینێک ڕاگەیەن بڕۆن بای ملیۆنێک ئازوقە مازوقە لەو ماڵە بەرن نان نیە بیخۆن بەستە زمان. زۆر بەدوای جەنازەیا گەڕاوی کۆمەلێک چیڕۆکی بێگومان کاریگەرت لەلایە چ چیڕۆکێکت لەلایە کە هیچ کات بیرت نەچێتەوە بۆ نموونە لە کاتی گەڕان بەدوای تەرمەکە؟ کاکە ئەوە چیڕۆک ئەمن یەک تەرمم هەیە 50 جەنازە ناو ئابدینمەوە زگم پێیان ناسووتێ بەس زگم بە کەسوکارەکەی دەسووتێ ئەوە ئەمە ئێستا ژنە سووریە دوێنێ پێرە ڤیدیۆیان لەم ناردیە کە بەو ڤیدیۆیە من لە بەغدا گەشتمە ماڵە نیو سەعات لە مارە نەبووم هەستام چیتمە ئەوێ کە نازانێ من چێم زانا چێ نازانێ چێ هاوار دەکات دەرێ زانای غەواس چێ زانام لۆ بینی یعنی کورد بەغیرەتە کورد بەغیرەتە ئینسانی مەرد و بەشەرەف و بەجەرگە یعنی معقولە کورد بم کورد کورد بم نەتوانم بچمە ناو ئاوی خەبات جەنازێک بدینمەوە نەتوانم داواکارم لە پەیجەکەی خۆتانەوانی کە دین و بەرپرسانە بێنە سەر خەت دوایەوە شتێکی کەش دەڵێم بۆ گەنجێکی سووری گەنجێکی سوورچی دەخنچێ هەرچی دەخنچێ گۆران دەخنچێ کەس ناتوانێت قسەکە بۆ بۆ سوورە بە هەلیان زانی و دەریان کردم هۆکارەکەی چ بوو یعنی هیوادارم پێت وایە هۆکارەکەی چی بوو؟ هۆکارەکەی ئەوەیە کە من دەیدۆزمەوە و لە فەیسبوک و تیکتۆکی خۆم بڵاوی دەکەم و دەرێمەوە جەنازەکەم دیتەوە سپاس بۆ خوای گەورە ئەوان دەرێن لێمان دێتە خوارێ. کێ دەرێ لێمان دێتە خوارێ؟ ئەو جەماعەتەی کە غەواسن ناو ئاو دەگەڕێن. ناو نادەم من ناوەکە شەخسەکە خۆی دەزانم کە تەلەفۆنیشی کرد و دوێنێ ئاسایشەک هاتە دەم ئاو گوتی بە 20 دەقەیکە لێرە ئێرە چۆل دەکەی. ئێستاش پەیوەندیم لەگەڵ کاک بارزان قەساب کردیە و کاک ئومێد خۆشناوانە پیاوی مەردی هەولێرن و دڵنیام بێدەنگ نابن لەو مەوزوعە و یەکلای دەکەنەوە و لە دوی ئەو ئاسایشە دەگەڕێن بزانن لە کوێ دەوام دەکەن. چیان پێوتی کە لە کۆبوونەوەکە؟ قسەمان کرد بە دەربارەی ئەو مەوزوعە و دێنە سەر خەت یعنی کەس نەتوانێت ڕێگری لەم بکە خۆ من من ئەگەر با بکرێتە باری ئەوی برێن کاکە تەواو بە کۆتایی هات والله 5000 کەس لەو زێ بخن چێ نایە بەڵام من زگم بە کەسوکارەکەی دەستێ لەسەر قسەی ئەوان دێم دەرم چیشم ناو ئاوە کاکە بەم سەرمایە ناو ماڵمداری خۆم چیشم ناو ئاوە بەڵام کە پەیوەندی پێوە دەکەن لەسەر یەک لەسەر فلان زابت فلان عەقید فلان عەمید تەلەفۆن دەکا بڕۆ گوناحە بڕۆ گوناحە خۆت ناگری دەچی هاوکاریان دەکەی دەنا من ئیشم بەو ئیشەدا نییە برای منی چاوە ئەزیز دووبارە و سێبارە دەکەمەوە چەند کەسانێک کە خۆشیان زۆر بەدین دەزانن زۆر خۆیان بەدین دەزانن لە سوسیال میدیا چەند کەسانێک لە پشتەوە ناوهناویان ڕەشە کە ڕقیان لە من دەبێتەوە. نا دەبی بڵێ کاک زانە لە شارێکەوە هاتی بەخێر بە سەرساوەرە هاوکاریمان بکە. بە خۆم پێیان دەرێم ستان پێویستە لە خزمەتدام. چەند کەسانێک قسەی ناشرین دەکەن لە کۆمێنتێکا لە شتێک ئەمن لای خوای گەورە بەرزم ئەویش حەواڵەی خوا. دەستت خۆش بێت. ئەزیزی زۆر زۆر سوپاس بۆ چاوە. ئەم دەرفەتە برای دەست منی خۆش بێت. چاوە. بینەرانی پایتەخت میدیا ئەوەی گوێبیستی بوون قسەکانی زانا غەواس ئەو گەنجەی هەرێمی کوردستان کە دانیشتووی شاری تاقتاقە وەک خۆی ئاماژەی پێکرد ئەو لە دەیان شوێن لە هەرێمی کوردستان بەدوای تەرمی ئەو کەسانە دەگەڕاوە کە لە نێو ئاودا خنکاون بەڵام ئەو لە لای خۆیەوە ئاماژە بەوە دەکات کە چەندین جار ڕێگری لێکراوە لەوەی لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بەدوای تەرمدا بگەڕێت ئەویش بە بیانووی ئەوەی کەوا لە کاتی دۆزینەوەی تەرمەکە لە هێز و توانای ئەو تیمانەی تر کەم دەکەنەوە کە لەو سنوورە کاریان گەڕانە بەدوای تەرمەکان و ئەو کەسانەی لە نێو ئاودا دەخنکێن.